سڵاوتان لێبێ دیارە یەکەم قاوەی عەزاوی لە سلێمانی لە ساوڵەکە کاگنەرۆ هەیەی بەڕاستی قاوەیەکی خۆش و نایابە، کامێکی زۆر تایبەتی هەیە بە سێتانی جیاوازەیەتی وەسەط و سادە و چکلێت کە یەکێکە لە قاوە زۆر خۆشەکان. ئەم قاوەی عەزاویە زیاتر لە ڕێی بەغایە و لەناو بەغا و حیلە و سەلاحەدین و ئەوانە زۆر خواسی لەسەر لە مناسبە خۆش و ناخۆشەکانیان عەرەبەکان ئابەم دەلەیەوە قاوە پێشکەشیان بوون لە تەعزیەکانە قاوە پێشکەشەکەن، لە دانیشتەکانیان کۆمەڵاتیەکانە قاوە پێشکەشەکەن. چۆن لای خۆمانچا لە هەموو کاتێکا ئەفرێ لێش قاوە زۆر بە تایبەتی سەیرەکرێ بۆ یەکەم جار کاگنەرۆ ئەو زۆرە قاوەی هێناوەتە سلێمانی کە ئەو شێوازەیە دەیبینن ئامادەی دەکا قاوەیەکی زۆر نایاب و خۆشە. ئەمە چکلێتەکەیەتی، ئەوەش بەسەدەکەیەتی و ئەمەش سازەکەی لەسەر ئاگرەکەیە. جیاواز لە قاوەخانەکانی کە بە خەڵوز ئەم قاوەکە ئامادەکە لەسەر لم نییە و بە غاز و ئامێری تری گەرمکەرەوە نییە، بە جیازیش نییە، بۆیە قاوەیەکی زۆر تایبەتە و قاوەتیان سەردان یەکەم بە تایبەتی لە شەقامی سالم کە بە شەوانە ژمارەی زۆر هاوڵاتی لێرن و ڕۆژانیش ئێواران بە هەمان شێوە خەڵک سەردانی دەکات. و ئەم قاوەیە زیاتر لە لای عەرەبەکان بەناوبانگ و ناسرا و لای خەڵکی خۆشمان ئاشنایەتێکی تەواوی پێیا کرد و بە تایبەتیوانێک کە هەموو شەو سەردانی بەغاکەن یاخۆ ناوچەکانی تری عەرەبەکان دەوێت بینن و لیان خواردووە و ئێستاش لە سلێمانی لێرە لەلایەنم کوڕەگەنجە و کاگنەرۆ پێشکەشی هاوڵاتیان دەکرێت.